حەڤدە ئەوان شوبات؟ هینەکەیان هەڵوەشانەوە، ئەوان 17 خاڵەکان هەڵوەشانەوە، جارێ 26 خاڵیان نووسی، جارێ گۆڕان بۆ خۆی 7 خاڵی نووسی، ئەوان لەلایەن ئەوانەوە هەڵوەشاوەتەوە، لایەن ئێمەوە هەڵنەوەشاوەتەوە. بەڵێ پێم ئەوە خۆشە ئێستا لەلایەن ئێستا تۆ جەنابت لە شاری کەلاریت و ئەمڕۆ بەنیازە خۆپیشاندان بکرێت، هێزەکانی ئێوە تا چەند لە ئامادەباشییە و دۆخی شاری کەلار لە چ ئێستا زۆر دۆخێکدایە کە ئارامە، هێزەکانمان لە ئامادەباشی کاملان، هەر کەسێ بڕوا ئیجازە وەرگرێ ئیخەیتە سەر چاومان پارێزگاری لێکەین، بە بێ یاسا بێتە سەر جادە ئیگرم، قانونە. بەڵێ جەنابت وەکو چی ئەگری وەکو لایەنی حکومی یاخود وەکو ئەوی نا کە. نا وا هی نا وەکو حکومەت من باسێکەم خۆ من هیچ هێزم لە بەردەست نییە نە مەسولی هێزم لەبەرئەوە من مەسولی مەڵبەندم بەڵێ. من وەکو حیزبەکەی خۆم وەکو وەکو ئەوە قسە ئەکەم وەکو حکومەت من خۆتزانی هێزی پێشمەرگەی کوردستان سەر بە وەزارەتی پێشمەرگەیە و ئەوامری لای ئەوان وەرەگرێ ئیستا من هەتاکو ئێوارە بە عەسکەرێ بڵێم بڕۆ ئەولاوە یەکێک لەو ناوە لەبەرئەوە یەکێک ئەوامر لەو لە من وەرناگرێ. یەکێک لەو بیسەرە بەڕێزانە ئێس ئێم ئێسێکی ناردووە ئەڵێ کاک مەحموود سەنگاوی لەسەر یان یان حیزبەکەی جەنابت لەسەر داوای پارتی ئەم هێزانە بەکارێن بۆ سەرکوتی خۆپیشاندەران. کاکە گیان خۆ نە پارتی لای ئێمەیە و پارتی لقێکیان هەیە لقەکە لەوێ دانیشتووە و نە مەسولی عەسکەری پارتی لێیە و نە نە هێزی پارتی لێیە و نە ئاسایشی پارتی لێیە ئەوە من نا نامەوێ ئەو قسەکە ئەو ڕۆژە دووبارە بکەمەوە ئەوان لە هەولێر و لەو مەنتیقانە هینیان پێ ناکرێ کەس دوایان ناکەوێ خۆپیشاندان بکەن دێن ئەڵێن وەڵای ئێمە دژی پارتین لای ئێمە پەلاماری پارتی ئەدەن کاکە بۆ ناچێ لە هەولێر پەلاماری پارتی بدا بۆ پەلاماری لقێکەدا کە هیچ هێزێکی تیا نییە وەکو دەزگای پەیامەکەی ئەوان کە ئەڵێ هێز لە دەوری کۆبووەتەوە ئەوانیش چەکیان پێ نییە ئێمە حیمایەیانین کە ئەوان پەلامارەدەنەوە پەلاماری پارتی نییە کاک محمود پەلاماری ئەگەر ئێمەیە. ئێستا ئەگەر ئێستا ڕاستەخۆ مامۆستا مەروان داوا لە تۆ بکا بڵێ کاکە داواتان لێکەین هێزەکان پاشەکشە پێ بکەن ئێوە ئەو داواکاریان جێبەجێ کەن پاشەکشە پێ بکەن؟ ئێمە بەڵێ. خۆ من مەسولی عەسکەری نیم تا وەکو پاشەکشەی وەکو پێ ئەوەی کە بکەم. ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان و هێزەکانی سەر بە ئێوەن. ئەوەی تا کەس داوا لە جەنابی وەزیری پێشمەرگە بکا بڵێ ئێمە دڵنیاتانەکەین کە هیچ ڕوونادا و ئیمزایەکەین کە هیچ ڕوونادا یەک ئاسایشێکیش لە بەڵێ بازاڕ سوپاس مامۆستا مەروان، داواکارەکەی کاک مەحمود ئەگەر ئێوە ترستان لەو هێزانەیە کە چواردەور یان خۆتانڵێ گەمارۆی کەنەڵی ئاسمانی پەیامی داوە ئێوە ئەتانەوێ ئەو هێزانە بمێننەوە مەترسیەکە لەسەر ژیانتان یان ئەتانەوێت لەم دەقەیەوە کە کاک مەحمود سەنگاوی ئەڵێت ئێوە داواکاری لە وەزیری پێشمەرگە بکەن و ئیمزای پرۆتۆکۆل بکەن کە هیچ مەترسێک لەسەر شانی لەسەر شانی ئێوە ناکەوێت و پێویستان بۆ هێزە ئەمنیانە نییە. خۆی برای عەزیزم گەمارۆدانی کەناڵی پەیام وەکو بڵێی بەدەر نییە لە گەمارۆدانی هەموو شاری سلێمانی یانی هەموو کوچە و کۆڵانەکان هەموو گەمارۆ دراون یانی بۆ وەکو ساحەیەکی شەڕگەیەکی گەورەی لێهاتوە سلێمانی بەداخەوە دەڵێم دیسان ئێمە پرسمان پێ نەکراوە کە هاتوون هەتا بەر دەرگەی کەناڵی پەیام هاتوون کە هاتوون لەوێندەرێ ئەوجا کە وردە وردە خەڵکەکە هاتووە و پشتێنەیەکی مرۆییان دروست کردووە بە 200 مەترێک دوور کەوتوونەوە لە کەناڵی پەیام. ئێمە وەکو گوتم ئێمە بەڕاستی پێویستە دابنیشین، پێویستە گفتوگۆ بکەین، بەڵام لەسەر ئەو 22 خاڵەی کە ئێمە وەکو ئۆپۆزسیۆن داومانەتە هەردوو حزبی دەسەڵاتدار و خاڵێکی دیکەم پێم خۆشە لە خۆپیشاندانی خەڵک کەم نەکەینەوە. مصر 78 ملیۆنە چەند کەس هاتە سەر جادە و شارع و سەرۆکی ئەو وڵاتە دەستی لە کار کێشایەوە. لە تونس بە هەمان شێوە یانی دەکرا بەو مەنتیقە سەرۆکی مصر بڵێتن هەتا ئاخیر کەسیش یانی ئەو پەڕی با 3 ملیۆن کەس لەسەر جادە بووبێتن با 4 ملیۆن لەسەر جادە بووبێتن ئەگەر 4 ملیۆن بەراورد بکەیت بە 78 کەس زۆر زۆر کەمە بە پەنجە دەژمێردرێتن عەزیزەکەی خۆم لەبەرئەوە دەبێ ئێمە میللەتی کورد میللەتێکین خێر و خۆشیمان لە خۆ نەبینیوە و زۆر یعنی ئەمڕۆ کە خەڵک هەموو تەماشەی کردوین هەمووی خەڵک بە چاوێکی دیکە تەماشەی ئەو دۆخەی کە لە کوردستاندا هەیە بە چاوێکی دیکەمان سەیر ئێوە دەکەن. کە مامۆستا مەروان لەم دۆخەیە بەتەمان هەر بەردەوامن لەسەر خۆپیشاندانی خۆتان لە دۆخێکی ئاوا کە ئێمە هێزان گوتومانە گوتومانە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی وەکو ئۆپۆسیزیۆن تا ئێستانەکە ئێمە ڕامان نەگەیاندوو بڵێن کاک ئێمە خاوەنی ئەو شاریعەینە بڵێن خەڵکینە وەرنە سەر جادەی بڕۆنە ماڵەوە کە ئێمە بەڕاستی بمانەوێ مزاهەرە بکەین خۆپیشاندان بکەین ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی ڕایدەگەیەنین برادەرانی تری کە هەمان مەوقیفیانە مەوقیفی ئێمە وەکو ئەو سێ حزبە کە معارەزەین لە ئەو حکومەتەی کە ئەمڕۆ هەیە 22 خاڵمان هەیە ئەو 22 خاڵە تەسلیممان کردوون، کە تەسلیممان کردوون لە دانیشتنی برادەرانی یەکێتی و پارتی لەگەڵ ئێمە، من ئەوەم پێ سەیرە عەزیزەکەی خۆم، کاک فازڵ میرانی وتی کاکە من 80% ئەو خاڵانەم پێ قەبوولە، کاک مەلا بەختیار پێنجی دیکەشی خستە سەر وتی منیش 85%م پێ قەبوولە، یانی دەمینیتەوە 15 خا یانی 15% ئەو 15%ش جا قابیلی گفتوگۆی، بەڵێ قابیلی گفتوگۆیە، یانی ئێمە ئەو جۆرە هەڵسوکەوت و مامۆستا مەروان مامۆستا مەروان ئەگەر کۆتا پرسیارم بۆ بکرێ لە دۆخی ئاوایە گفتوگۆ چارەسەرێکی بێ یاخود ئێوە چی بە چارەسەر ئەزانن بۆی کە لەم دۆخەدا بیگرنە بەر؟ نا ئێمە گوتومان غەیری گفتوگۆ لە نێوان ئێمە هەموومان خەڵکی کوردستانین هەموومان کوردین هەموومان یانی ئەمن ئەوە بڵێمە ئەو برا عەزیزەی خۆم ئێمە لە ناو کەشتیەک داینە ئەو کەشتیە ئەمن کونی بکرد کاک مەحمود کونی بکاتن هەموومان غەڕق دەبین. بەڵێ سوپاس مامۆستا مەروان دەچین هەموومان لای کاک دەبین مەحمود و سەنگاوی کاک غەیری مەحمود سەنگاوی گفتوگۆش بەڵام ئێمە وەکو ئۆپۆزسیۆن سوپاس سوپاسی مامۆستا پەڕلەمان مەروان هەیە لەگەڵ دانیشتن لەگەڵ ئەو زۆر دانیشتن. سوپاس کاک مەحمود سەنگاوی دێمە لای جەنابت چ داواکاریەکت لە ئۆپۆزسیۆن یان خود لەو خۆپیشاندەرانە هەیە کە ڕۆژانە خۆپیشاندان ئەکەن بۆی کە دۆخەکە ئارام کەنەوە توندوتیژی زیاتر لێ نەکەوێتەوە؟ وەڵا ئەمە ئێمە هەموومان خەڵکی ئەم وڵاتەین و لەم وڵاتاین و ئەگەر زیان لە هەر کەسێ بکەوێ لە هەموومان ئەکەوێ من ئەڵێم با بێن لەسەر مێزی گفتوگۆ گفتوگۆ بکەین و بگەینە نەتیجەیەک کە ئەو وڵاتە ئارام بکەینەوە و جەنابی مامۆستا ئەڵێ وەڵا ئێمە ئەمرمان نەداوە بە لایەنگرانی خۆمان باشە من ئەچمە بە دەرکی سەرا 95% مەگەر دزەکانی لێ دەرکەی هەمووی ئەندام و لایەنگری کۆمەڵە، ئەندام و لایەنگری یەکگرتووە، ئەندام و لایەنگری حیزبی گۆڕانە، ئەگینا کەسانێکی تر لەسەر هین نین. جەنابی مامۆستا خوایە چاوبەستەکی بەو شێوەیە لە خەڵک کاک نەکا، ئەوە مەحمود چی منی بکرێ بڕوام بۆی کە کرد، دۆخەکە ئەوە هێور بکرێتەوە؟ خەڵکی بڕوا ناکا، با منی بڕوام کرد، ئەوە خەڵک بڕوا ناکا، ئەوە ئەوان ئەمریان نەداوە کە ئەندام و لایەنگرەکانی ئەوان بێنە سەر جادە و ئەوان هەتاکوی تاکە خاوەنی خۆپیشاندان نین، ئەوان خاوەنی خۆپیشاندانن، هەر سێ لایەنەکە خاوەنی خۆپیشاندانە، ڕەنگە خەڵکی تریشی تیا بێ. و من پێم وایە گفتوگۆ باشترین چارەسەرە بۆ ئەوەی لە کوردستان زیاتر زیانمان پێنەگا و ژیانی خەڵک نەکەوێتە مەترسیەوە، کاسپی خەڵک نەکەوێتە مەترسیەوە. لە سلێمانی کاسپی خەڵک کەوتەتە مەترسیەوە. ئێمە پێمان وتووە سەرای ئازادی لە ناو باخچی لە ناو باخی هینە پارکی ئازادیە بڕوا خەڵک لەوێ کۆ ببێتەوە داوای خۆی بکا. ئێمە بڕوامان بە داواکاری خەڵکەیە، بڕوامان بە خۆپیشاندانێ، بەڵام خۆپیشاندانێک یاسا ڕێکی بخا، بەڵێ ئەگینا سوپاس. ئەوان بیانەوێ بە ئینقلاب کەمینە زۆرینە لەسەر حوکم لابدا، ئەوە لە سودانە و هێشتا ناوە عەبدولڕەحمان سوارە زەهەبیش نەهات، بەڵێ سوپاس بۆ نەماوە کاک کەس مەحمود نەماوە، سەنگاوی. باوی ئینقلاب نەماوە، بەڵێ باوی زۆر هین سوپاس نەماوە، کاک باو مەحمود. باوی دیموکراتیەتە، باوی ڕای خەڵکە، خەڵک قەرارەدا کێ سوپاس حاکم بۆ بێ، خەڵک بەڕێز دەنگەدا کاک کێ مەحمود حاکم بێ، سەنگاوی ئەندامی نەک مەکتەبی ئەوەی ئێمە سیاسی قەرار یەکێتی نیشتمانی کوردستان و بەڕێز مامۆستا مەلا مەروان گەڵاڵی ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی و بەرپرسی پێشووی مەکتەبی عەسکەری کۆمەڵی ئیسلامی کە ڕاستەوخۆ لەم گفتوگۆی ڕادیۆنەوە لەگەڵمان بن بۆ قسە و باس لەسەر ڕەوشی هەرێمی کوردستان و بەتایبەتی شاری سلێمانی. سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانی کە لە ڕێگەی ئێس ئێم ئێسەوە دیارە لە ماوەی کاتژمێرێکا 70 ئێس ئێم ئێس هاتووە بەڵام بەداخەوە نەمانتوانی ئێس ئێم ئێسەکان بخوێنینەوە چونکە زۆربەی ئێس ئێم ئێسەکان لە نێو پرسیاری ئەو دوو میوانە بەڕێزە وەڵامیان درایەوە. سوپاس بۆ دوو میوانەکەم جارێکی تر لە کۆتاییدا ڕێز و سڵاوی بیلال محەمەد ئامادە و پێشکەشکاری پرۆگرامەکە و هاوکارم میران لە ژووری کۆنترۆڵ قۆڵ بفەرموون. کاتێکی خۆش بۆ هەموو لایەک.